خۆپیشاندانەکان عێراق پرۆژە بودجەی 2020یان ڕاگرتووە. سەرۆک وەزیران عێراقیش دەڵێت بۆی بەردەوامی خۆپیشاندانەکانەوە ناتوانن پرۆژەکە بنێرنە پەرلەمان. بەپێی یاسای بودجەی 2019 تا کۆتایی ئەمساڵ بەغدا پابەندی ڕێکەوتنەکە دەبێت و بودجەی یەرێمی کوردستان دەنێرێت. ئەوەی بۆتە جێی پرسیاری هاوڵاتیان ئەگەر بودجەی 2020 پەسەند نەکرا پشکی یەرێمی کوردستان چۆن دەنێردرێت. پەرلەمانتارێکی عێراق وەڵام دەداتەوە گەر خۆپیشاندان نەبووایە لە پانزەی دەوە چاوەڕی هاتنی پرۆژە بودجەمانەکرد لە حکومەتەوە و دەست بکرایە بە مناقەشاتەکان دەربارەی ئەوەی کە لەوێ پشکی هەرێم چۆنە و ئایا هەرێم لێرەوە ئەڕوات گفتوگۆ لەگەڵ بەغدایە بکە و ڕێ بکەوێت لەسەر بەشە بودجێ خۆی و بە تایبەتیش لەسەر پرسی مامەڵی نەوت و گومرکەکان. ئەگەر ئەمانە هیچی نەکرا بە دڵنیاییەوە لە قۆناغی داهاتووە ئێمە لە بەردەم حاڵەتێکی نادیارە بین و ئاسان نییە بەبێ ڕێکەوتنی هەرێم و بەغدا هیچ جۆرە بڕێپارەیەک لە بەغدا و کوساڵی 2019 بەبێ بەرامبەر بێت هەرێمی کوردستان. خۆپیشاندانەکان عێراق جگە لەوەی کارەکانی حکومەتی عێراقیان سست کردووە بوونەتە هۆی ڕاگرتنی گفتوگۆکان یەولێر و بەغداش. ئەمەش چەندین کێشە یەولێر و بەغدای بەبێ چارەسەر هێشتووەتەوە. بەشێک لە داهاتی هەرێمی کوردستانیش کە لە بەغداوە دێت بۆ تەجەی بایخینوێنەرانی کورد لە بەغدا. ئەو ئەندامەی لیژنەی دارایی دەڵێت نازانێت لەگەڵ کێ گفتوگۆ بکەین چونکە بڕیاری حکومەتی عێراق لای کەس نەماوە. ئەو پشێوێ وای کردووە کە هیچ لایەنێکی دیاری کراو نەبێت هەرێم پێوەی بکەوێتە گفتوگۆ لەگەڵی بۆ ئەوەی بگا بە چارەسەرێک بۆ دۆزینەوەی ڕێگە چارەی دیکە لەبڕی ئەوەی ئەگەر هاتوو ئەو بودجەیە پەسەند نەکرا ساڵی 2020 چی ڕوودەدات. هەندێک پرۆژە یاسا هەن کە بڕیارە حکوومەت بۆ پەرلەمانی بنێرێت کە دەبنە هۆی زیادکردنی داهاتی حکوومەتی هەرێم بۆ ئەوەی بتوانێت بۆ داهاتوو لە داهاتوو موچەی خۆرانی هەرێمی کوردستان بدات. یەکێک لەو پرۆژە یاسایانە خۆتان دەزانن پرۆژە یاسای چاکسازیە کە زۆر گرنگە. بەپێی یاسای بودجە دەبوو ئەم مانگە حکومەتی عێراق پرۆژە بودجەی 2020 بناردایە پەرلەمانی عێراق، بەڵام خۆپیشاندانەکان بوونەتە ڕێگر. ئەمەش مەترسی بۆ سەرداهاتی عێراق دروست دەکات و پشکی یەرێمی کوردستانیش بە نادیاری دەهێڵێتەوە. هۆشمەند سادق، کوردستان 24، هەولێر.